مەجلیسی ئاوا زۆر خۆشە و زۆر زۆر لە سوننەتەوە نزیکە کە ڕیش سپی و مناڵی بێ تاوان و بێ گەرد بەیەکەوە دانیشتوون. ئەوەش بە بەسەرهاتێکی کورت بۆتان دەگێڕمەوە کە من چوومە مزگەوتێک لە یەکێ لە شەوەکانی لەیلەتولقەدرا وتارێکمان دا وەکو عادەتە لە شارەکانە. بۆ جومعەی داهاتوو کەسێک هات پێی گوتم تی ئەو شەوەی کە تۆ هاتی وتارەکە دا هەموومان ئامینمان ئەکرد دوعایان ئەکرد مامۆستاکە دوعای ئەکرد مامۆستای مزگەوتەکە مناڵێکی چکۆلە لە دوای هەموویانەوە ئامینێکی کرد بە دەنگێکی ناسک. دوایی وتی کە چوومەوە ماڵەوە تی خەونم بینی لە خەوما پێیان وتم ئامینەکەی هەمووتانمان قبوڵ کرد بەهۆی ئەو مناڵەوە بەهۆی ئامینەکەی ئەو مناڵەوە. ئەو مناڵانە زۆر زۆر مهمە کە لە مەجلیسا لەگەڵتان دانیشن پێ قەڵس مەبن. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم سەفی بۆ داناون لە مزگەوتە ئەو بۆیە بۆ دەستم پێکرد چونکە ئێمە هەموومان بەیەکەوە جوانین نە ژن بەبێ پیاوە بێ نە پیاو بەبێ ژنە بێ نە ژن و پیاو بەبێ مناڵە بن. یانی عامەکەی ئەوە نا کە تاق تاقێک مناڵی نابێ عام بە عامی مسلمانان بە عامی خەڵقی و ئینسان ئەگەر مناڵی لەگەڵ نەبێ نابێ پیاوی گەورە نەبێ نابێ ژن نەبێ هەموومان بەیەکەوە جوانین دوعاکانیشمان بۆ یەک قبوڵ ئەبێ. بۆیە زۆر مەجلیسێکی چاکە و مەجلیسێکی خۆشە و ئومێدم وایە کە لەو مەجلیسانە بێ کە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەفەرمێت ئەگەر مەجلیس ئەو مەجلیسە مەجلیسی ذکر بێ و حەرامی تیا نەکرێ خوای گەورە ئەفەرمێت هەرچی کەسێک لەو مەجلیسەیا بەشدار بێ لە گوناحی خۆش ئەبم. کە مەلایکەت دەفەرمێ ئەی خوای گەورە یەکێکیان فڵان کەس هاتووە ئیشێکی هەبووە لەبەر خاتری تۆ نەهاتووە، ئەفەرمێ انهم جلیس لا یشقی جلیسهم، ئەفەرمێ ئەوانە کۆمەڵێکن لە هەر شوێنێ دانیشن هەر کەسێ لەبەر منیش نەچێ لەگەڵیان دانیشێ لێی خۆش ئەبم. خوای گەورە مەلایکەتەکان ئەکا بە شاهید کە لە گوناحی ئەوەش خۆش بووم کە بۆ ئیشێکی خۆی هاتووە لەبەر من نەهاتووە. بۆیە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمووی گەر مەجلیسێک دانیشتن ئەگەر مەجلیسێک دانیشتن لە شوێنێکا زیکری خوا بکەن یادی خوا بکەن باسی ئیسلام بکەن دوور بێ لە حەرام لە شتی حەرامی تیا نەبێ فەرمێ نادى مناد في السماء فەرمێ خوای گەورە مەلایکەتێک ئەنێرێتە ئاسمانی یەکەم و هاوارەکە مەلایکەتەکە جاڕ ڕێیا فەرمێ قوموا مغفورا لكم وقد بدلت سيئاتكم حسنات. ئەفەرمێ خەڵقی ناستن ترەو مەجلیسەکەتان تەواو بوو بڕۆنەوە بۆ ماڵەوە من بژدەکەتانە بڕۆنەوە خوای گەورە لە هەموو گوناحێتان خۆش بوو هەموو کردەوە خراپەکەشی بۆ گۆڕین بە چاکە. ئەوە مەجلیسێکە کە لەبەر ئینسان خۆی دوا نەخا کە لەبەر خاتری خوا بێ. لەم مەجلیسانە خۆزگە ئێستا خەڵقەکە هەمووی بیزانیا بهاتە لەسەر جێگاکە جێگان لەسەر ڕێگاوبانەکەش لەسەر جادەکەش جێگا نەبیایە خەڵک گەر بیزانیا چەند خێرە هەموویان ئەهاتن. بیانزانی ئەم مەجلیسانە چەند مەجلیسێکی خێرن کە دێی بە گوناحەوە دێی و کە ئەڕۆیەوە گوناحت پێوە نەماوە کە لە پێناوی خوایە بە هەموو هەنگاوێک خێرت بۆ بنووسرێ گوناحت لێ بسڕێتەوە پلەت بەرز بێتەوە مەلایکەت دوعای خێرت بۆ بکا مەلایکەت لە بەینی مەجلیسەکە دانیشێ. ئەوە مەجلیسێکی زۆر زۆر گەورەیە مەجلیسێکە کە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم زۆر زۆر وەسفی کردووە لە بەعزێ فەرموودە بە باخی بەهەشت ناوی بردووە. خەڵقی هان داوە بچن دانیشن لەو مەجلیسانە، خەڵقی هان داوە بچن بەشداری بکەن، ئەگەر هیچیش نەزانی هەر بچۆ دانیشە، هیچیش وەرنەگری بچۆ دانیشە بۆی خوای گەورە لێت خۆش بێ. ئەوە وەکو بیرهێنانەوە پێم وتن کە ئینشاڵا ئێمە هەر کاتێ مەجلیسی وا بوو زوو یعنی وا بچین بڵێن کاکە با ڕاکەین شوێنێک هەیە مەجلیسێک هەیە لێ گوناحەکانمان لێ سڕنەوە مەجلیسێک هەیە لێ گوناحەکانمان هەڵەوەرێ. با بچین بۆ مەجلیسێک بەخوا گەر هەر 124 هەزار پێغەمبەرەکە سەلامی خوایان لێ بێ بیانەوێ نەزەرێک بۆ من بسڕنەوە بۆیان ناسڕێتەوە بەڵام دێی بۆ مەجلیسە خوای گەورە بۆ دەسڕێتەوە خوای گەورە گوناحەکانت بۆ ئەسڕێتەوە وەکو لە زۆر فەرموودە هاتووە کە ئێستا ناکرێ باسیان بکەین بەس هەمووتان ئەزانن و بیستوتانە یەک شتێک هەیە کە لێرە باسی کەین یەکێ لە زاناکان ئەفەرمێت ئەفەرمێ نحن قوم نحب أن نحيا على الإسلام قبل أن نموت على الإسلام ئەفەرمێ من قەومێکین وامان پێ خۆشە وای بە چاک ئەزانین دینەکەمان وامان پێ ئەڵێ کە لەسەر ئیسلام بژین پێش ئەوەی لەسەر ئیسلام بمرین. با هەر نەڵێین بە موسڵمانەتی بمرین با بە موسڵمانەتی بژین بە موسڵمانەتی بژێ بە زاناکان ئەفەرموون ئەگەر حەزت لێ بێ بە موسڵمانەتی بژی و ڕاست دەکەی کە پێت خۆشە خوا لێ خۆش بێ بە یەک دەنک خورما خوا لێ خۆش ئەبێ. پێغەمبەری خوا فەرمووی، اتقوا النار ولو بشق تمرە، وە عائیشە ڕەزای خوای لێ بێ ئەیگێڕێتەوە لە فەرموودەی صەحیحا فەرموێ، پێغەمبەری خوا لە ماڵ نەبوو، ئافرەتێک هات بۆ ماڵی ئێمە دوو کچی خۆی لەگەڵ بوون، ئەڵێ منیش سێ خورمام پێ بوو بیانخۆم، بەڵام کە ئەوانم بینین مناڵەکە زۆر ڕەش و ڕووت و برسی دیار بوون بۆم نەخورا، هەر سێ خورماکەم دا بەوان. دوو خورما بۆ دوو کچەکە، خورمایەکیش بۆ دایکیان. ئەڵێ مناڵە چکۆلەکان زۆر برسیان بوو، خێرا خورماکەیان خوارد. ئنجا دەستیان لە دایکیانەوە دا، وتیان ئەی دایکە، بە ئیشارەت وتیان ئەوەشمان بەرێ و خورمایەشمان بەرێ. ئەڵێ دایکەکەش ئەمە حەزرەتی عائیشە بۆ پێغەمبەری گێڕایەوە، وتی ئەی پێغەمبەری خوا ئەمڕۆ ئافرەتێک هات ئاوا بوو. وەڵا دایکەکەش خورماکەی بۆ نەخورا لە تاوی مناڵەکانی، ئاوا لە ژێرەوە کردی بە دوو لەت و یەکی لەتێکی یانێ. پێغەمبەری خوا فەرمی ئەوە عەجیبتی یا عائیشە؟ فەرمی ئەی عائیشە ئەوە پێ سەیر بوو؟ تی زۆرم بەلاوە سەیر بوو ئەی پێغەمبەری خوا. فەرمووی سوێند بەو خوای ڕوحی منی بەدەستە، خوای گەورە بەو خورمایەی کە لەتی کرد، بەو خورمایەی کە لەتی کرد، وجبت لها الجنە، خوای گەورە بەهەشتی بۆ مسۆگەر کرد. وە لە ڕیوایەتێکی ترا ئەفەرمێ خوای گەورە جەهەنەمی لەسەر حەرام کرد. بەهەشت بەهەشتی بۆ حەڵال بوو بۆی مسۆگەر بووە لە دنیایە بەهەشتی بۆ مسۆگەر بوو پێغەمبەر شاهیدی بۆیەوە بەچی چی کرد وەڵا خورمایەکم کرد بە دوو لەت کردن بەخێر لەبەر ئینسان ئەتوانێ ئینسان ئەتوانێ بە دەنکێ خورما بە دینارێک من یەکێ لەو بەسراتە واقعیانەی کە نووسیومە بۆ خۆم و بەعزێ لە مامۆستانە داوایان کردیان بەعزێ لە بەسەراتانە بۆ گێڕۆ یەکێ لەو پیاوانە کە ئێستا ماوە ئیمام و خەتیبە ئێستا شەر ماوە تیب چوم دەمێک و گۆشتم نەکڕی بۆ مناڵەکانم چوم گۆشتیان بۆ بکڕم زۆر دەمێک بوو قەرزدار بووم پارەم نەبوو تیکە چوم کیلۆیەک گۆشتم کڕی دوو مناڵی چکۆنەم بینی لەوێ سەیری دوکانی قەسابەکەیان نەکرد و ئەڕۆشتنە دواوە هاتنە پێشەوە یەکیانم بانگ کرد یەکیان ڕای کرد یەکیانم گرت وتم بۆچی لێرەی چیت دەوێت زۆر زۆر پێم وتی پێی نەڵێی ئەوکەی دوای گوت پێی نەڵێی دایکم لێمان دایە تیۆڵا ناچار بە زۆر وتم بەخوا بەڵا ناکەم تا پێم نەڵێی کە زانیم شتێ تیۆڵا ئێمە باوکمان نییە دایکم ناردوونی پارەی گۆشتمانە وتێتی ئەو ئێسقانانەی تۆزێ چەوری پێوەیە قەسابەکە فڕێیاتەوە لاوە ئەلەوانە نەختێک بێنەوە بۆتانەکەم بە چێشت تی منیش کە چەند مانگ بوو گۆشتم نەکڕی بوو بۆ مناڵەکانی خۆم ئاوا بە زۆر عەلاگەم خستە دەستی وانێ وتم بە خوا ئەیبەی بە قورئان ئەیبەی سوێندم لێ خوارد ئەڵێ مناڵەکان ڕۆشتن سەیرم کردن ئەوەی کان هەر نزیک نەبووم چوو بۆ لای ئەو عەلاگە گۆشتەکەی برا تۆزێکە ڕۆشتن ڕاوەستان سەیریان کرد بزان ڕاستە گۆشتە یان گۆشت نییە تۆز سەیریان کرد و ئەڕۆشتنەوە دەستیان لە ملیەکە کردەوە ئەڕۆشتنەوە تۆزێک سەیریکیان کردەوە ئەڵێ تا دوور کەوتنەوە منیش چوومەوە بۆ ماڵەوە، نە ژنەکەم و نە مناڵەکانم لە بیریان نەبوو، بڵێن ئەی خۆ تۆ چی گۆشتمان بۆ بکڕی، کوا گۆشتەکە؟ لە بیریان چوانێ؟ و ئەو مامۆستایە بۆیە ئەڵێم ئێستاش ماوە، یەعنی شتێکی واقعیە، تی تی شەو خەونم بینی بە پێغەمبەر صلی اللە علیە وسلم، نە بینیومە قەت، نە منی بینیوە، ئەڵێ بە ناوی خۆم بانگی کردم، منیش چوومە پێش وتم سلام علیکم، تی علیک سلام فڵان کەس، چاک بەو کیلۆ گۆشتە بەهەشتت کڕی. بەو کیلۆ گۆشتەی کە دات بۆ مناڵە بێ باوکانە کە من بۆ خۆم چوومە یەکێ لەو ماڵانە یعنی ئینسان ناتوانێت بیگێڕێتەوە کە من چوومە ماڵەکە ژنەکە وتی پرسیارم هەیە تم پرسیارەکە چیە تیۆڵە ئەم مناڵە چکۆلەمان بە حسینی برایەک باوکە منیش بانگم کرد مناڵەکەەوە نابوو تم بۆ پێی باوکە؟ وتی وەڵایی مامۆستا لە مەکتەب هەموویان باوکیان هەیە لە کۆڵان هەموویان هەیانە منیش تومە کاکە حسێنەکەم بە باوکی خۆم. ئەگەر تۆ یارمەتی ئەو مناڵەی بەهەشتت بۆ مسۆگەر ئەوێ کاکە بە کەلیمەیەک قسە بە نەسیحەت بۆ ناکرێ پارەت نییە هانیان بە ئەو خاڵقە هان بە وەرە لێرە دانیشە لەگەڵیان بڵێ پێم خۆشە وەڵا خوا جەزا جەزاتان باتەوە کە ئێوە یارمەتی ئەم مناڵە بێ باوکانەیەن کە یارمەتی ئەم مناڵە بێ کە پێغەمبەری خوا فەرمی انا وکافل الیتیم کهاتین ئەفەرمێ من و ئەو کەسەی سەرپەرشتی یەتیمەکە ئا ئاوا بەیەکەوەین ئاوا لە منەوە نزیکە وەکو بۆشایی بەینی ئەم دوو پەنجەیە. ئەوە بۆ قیامەتە بۆ دنیا نیە بۆی بزانن چونکە دینی ئێمە لە پێشا بۆ دنیایە بۆیە حەزەکەم ئەوەتان بیر بێنەوە ربنا آتنا فی الدنیا حسنة وفی الآخرة حسنة لە پێشا خوای گەورە وای داناوە خوایە لە دنیایا چاکمان بۆ بکە بەخوا ئەوەی لێرە چاک نەبێ لەوێش چاک نابێ ابن تیمیە ڕەحمەتی خوای لێ بێ فەرمێ ان فی الدنیا جنة من لم يدخلها لن يدخل جنة الآخرة ئەفەرمێ لە دونیا جەنەتێک هەیە، بەهەشتێک هەیە، هەر کەسێ نەچێتە ئەو بەهەشتەوە چاوی بە بەهەشتی قیامەتیش ناکەوێ. مەبەستی پێ ئیمانە. ئەم ئیمانە، ئەم ئیمانە بێ وا لێ بکا بەزەیی بە مناڵی بێ باوکا بێ، بەزەیی بە مناڵی ڕەشوڕووتا بێ، بەزەیی بە خەڵقیا بێ، بە دینارێک، بە دووسەد و پەنجاییەک بەهەشتەکە بکڕە بۆ خۆت. ئەگەر حەزت لێ بچێ باشتەوە بە هەزار دیناریەک پارە کۆکەنە بۆ مناڵی بێ باوک تۆش تۆ 1000 دیناریەکی تێخە کە هیچ ناکا. بەهەشت مسۆگەرەکەی بۆ خۆت. ئەوە خاڵێکی گرنگە کە ئێمە هەمومان بیزانین چونکە زۆر جار نازانین کابرا هەر چاوی لە قیامەتە نا چاوت لێرە بێ کابرا تێی پێغەمبەری خوا چۆن بزانم من چاکم یان چاک نیم لە فەرموودەی صحیحە فەرمووی فەرمووی بزانە دراوسێکانت ئەگەر دراوسێکان وتی چاکی ئەوە تۆش چاکی دراوسێکان وتیان خراپی تۆش خراپی کەواتە ئەم دینەی ئێمە لە پێشا بۆ دنیا کابرا کوڕەکەی چاکە بێ لە پێشا لێرە قازانجی لێکا لێرە سەری پێی بەرزە. لێرە مناڵەکەی ناو ناوە محەمەد، یەکێ لەوانە لە مەجلیسێکا بۆ منی گێڕایەوە، تی بەخوا ئەم مناڵە دەمێکە بەزەوە، تی مناڵەکەم ناو ناوە محەمەد، تم بۆچی ناو ناوە محەمەد، تی لەبەر خۆشەویستی پێغەمبەر صلی اللە علیە وسلم، تم جا ئاخر جێبەجێ کردووە وە زەریبەی هەیە خۆشەویستی پێغەمبەر، خۆ قسەی زل نییە، تی بەخوا تۆزێکم جێبەجێ کردووە، شتێکم بۆ گێڕم، تی ئا تی بەخوا مناڵەکەم سیانزە ساڵە، یەک جار لە ڕێگا هەنگاوێک پێشی نەکەوتم لەگەڵم هەبێ لەبەر ئیحترامی ناوی پێغەمبەر. یەک جار لە ڕێگا کوڕی خۆمە چکۆلەی عومری سیانزە ساڵە لەبەر ئیحترامی ناوی پێغەمبەر یەک جار هەنگاوم نەناوە لە پێشی ئەو. کابرا ئەگە بیە بەهەشت کڕێ بە تۆزێ زکرێ کڕێ.